کترۆلکردنی شاری موسڵ هێرشە ئاسانیەکانیان بۆ سەر مۆلگەکانی داعش چڕردەکەنەوە هەوکات دا عش بۆ ڕێگریکردن لە پێشڕەوی هێز ئەمرەکان دووکەڵی ڕەش لا دەورەبەری شارەکە دەکاتە ئاسماندا. لەگەڵ نزیبوونەوەی وادەی دەستپ پێکردنی ئۆپراسیۆنی کۆنترلکردنەوەی شاری موسڵ فرۆکەکانی هاوپەیمانان هێرشە ئاسمانیەکانیان بۆ سەر مۆڵگەکانی تاقیمی تورەرسیدا ئاش چ کردوەتەوە باوتەی سەرچاوەیەکی سەربازی، لە ماوەی چەند ساعتی راابردودافرۆکەکانی هاوپەیمانان دوو گردبوونەوەی توولەرستانی داعشان لە ناوەڕاستی شاری موسڵ و ناوچەی شەللالات برددومان کردووە. وتیشی ماوەی چەند ڕۆژێکە هاوپەیمانان باچڕیدا عژلا ناوەندی شارەکە بردوومان دەکەن بە تایبەت گردبوونەوەکانیان کە لەسەر زانیاری وردی هەواڵگری ئەنجام دەدرێت بە بێواڵێکی ئاژانسی ڕۆی تەرزیش دۆخی ناوشاری موسڵ شەوەژاوە. بە تاایبەت دوای ئەوەی هەوڵێکی کۆدەت لەنیو خۆی تااقمەکەدا شکستی هێنا و با تۆمەی بەشداربوونیش لەو هەوڵەدادا58 کەسی کوشتووە و دەستی با هەڵمەی ڕژبگیری لا دژی هەڵاتیانی شارەکە کردووە خەڵکی شارەکە لە ڕێ پەیوەدی تەلەفۆنیەوە کا لە هەندێشێنی مووسڵ بە ئاژانسی هەواڵی ڕۆیتەەرزیان ڕاگەیانووە دا عش دوای کوشتنی ئەو ژمارە گەنجەتەلمەکانیانی لە دەوروبی شارەکەخصوۆتە گۆرەی بە کۆماڵەوە ئەوش ئاشکرا بووە کە یاری دەدررێکی ئەبوو بەکرد بەغدادی لادارڕشتنی پلانەکەدا بەشدار بووە هەروە کاشمهاشمی شارە زە لە کاروباری تااقمی تورەسی لە عش جەختیان لەوە کردوتەوە کە یاری دەدەران ناوخۆیەکانی بەغدادی بەشدار بوون لا داڕەشتمی پلانەکە ئەوەش یاشکرا کردووە دوای کۆدە تا سەر نەکەوتوەکە دا عش ناسنامەی لە سەرکردان ناواخۆییەکانی سەندۆتەوە تا لەو ڕێگەیەوە. ڕێگری لە هەڵاتنی خۆیان و خێزانەکانیان بکات لای خۆشیەوە سەبااح نمانی و تەبێژی یەکەی دژەتیۆوری عراق ئەو هەواڵی پشتڕاست کردوێتەوە و ڕایگەیاندووە دا عژ نەک پشتیوانی خەڵکی شارەکە، بەڵکو و چەتەکانی خۆشی لەدەست داوە هاوکات بۆ ڕێگری کردنن لە بردومانکردنی مۆڵگەکانیان دا عش دەستی با سووتانی چەندبیرە نوتێ کردووە با ووتەیغە یا سوورچی لە پتابی ڕااندنی مەڵبنددی نینەوەی یەکەتی نیشتیممانانی کوردستان، کیوریستانی دا عژلا ترسی هێرشی هێزەکانی پێشمەرگە و سوپای عێراق و هاوپەیمانان ئاگریان لە دەوروبەری شاری موسڵ بەرداوە و بەو هۆیەوە دووکەڵێکی ڕەژ لە ئەسمانی شارەکەدا بڵاو بۆتەوە ئاماژای بەوەش کرد ماوەی ساڵێک پێش ئێستا دا عش خندقی گەوری با دەوری شاری موسڵداهالت کەندوو لە ئێستاشدا بە تەنکە نوتتی ڕەشی تێکردووە و با مەبستی سەر لەشێواندنی هێزە ئەمنیەکان گری تێبەرداوە غەیا سوورچی ڕاشیان سووتاندنی ئەو نتە ڕەشە بۆتە هۆی ئەوەی دووکەڵێکی زۆر ئاسمانی شاری موسڵ و دەوروبەری بگرێتەوە ئەمە ژێکچەکە لە پیلانەکانی توورستانی داعش کە لەگەن نزیکبوونەوەی ئۆپراسیۆنی کۆنترۆلکردنەوەی شاری موسڵ دەیەوێت ڕێگری لە پێشڕەویەکان بکات دوای ئەوەی عادل جوبەرری وەزیرەەی دەرەوەی سعودیا هۆشداریدا لە بەشداریکردی